شتی زۆر زۆر جوانم دی و زۆر دەسخۆشیمەیە بۆ خەڵکی قەراخ. ئەوی باراناوە ئێستا لا مای بڵم دەی دەیە قەراخە لە بینی دوو گردوەڵکەی قەراخە بمێنێ تا دەی دە و پاییزێکی درەنگ ئەمە زۆرە ئەمە دەسخۆش قەراخە بەم شێوازە تا ئێستا کە من هاتووم لامە پێنج-شەش بەنداوی ئاوا کە بچکۆلێ و بەدەستی خۆیان کردوانە دەفەر موسێری کە ماشەڵا باخەکەشی لە بەردەمایەتی و ئەمە لە زستانیشە سەر ڕێژەکە ئاوەکەی خی گەورە و میهرەبان ئەمڕۆ هەل لە قەراخ کۆمەڵەشتی زۆر زۆر جوانم دی و زۆر دەستخۆشیمەیە بۆ خەڵکی قەراخ لە کۆمەڵەشت خۆی ڕزگار کردووە ئەوە با ئەوە ئاوی باراناوە ئێستا لا مای بڵم دەی دەیە مامۆسا ئیمڕۆ هەشتی دەیە هەشتی دە ئاوی باراناو لە دۆڵێکی قەراخە لە بینی دوو گردوەڵکەی قەراخە بمێنێ تا دەی دە و پاییزێکی درەنگ ئەمە زۆرە ئەمە دەستخۆشی ئەوێ ئێمە ئەتوانین زۆرێک ئیش بکەین کە بەدیلێک بێت ڕزگارمانکە لە وشکە ساڵی من دەستخۆشی لەو پیاوەکەم و زۆریش نمونەی زۆر بێ و زۆریش هەر لە منتیقی قەراخە بەم شێوازە تا ئێستا کە من هاتووم لامە پێنج-شەش بەنداوی ئاوا کە بچکۆلێ و بەدەستی خۆیان کردوانە دەفەر موسێری کە ماشەڵا باخەکەشی لە بەردەمایەتی و ئەمە لە زستانیشە سەر ڕێژەکە ئاوەکە یێتە خوارۆ بە شۆفڵێکە بەردەمی گرت و ماشەڵا ئاوەکە وەک چۆن سەدەکەی دەربنی خان ناوەکە یەچێتەوە بۆ سەرەوە لەو بەرزایە گەر ئاوی باراناو کە یەدێتە ئەم بەنداوی کا کاروانی بەڕێز من دەستەکانی ئەگوشم و چاوی ماچەکەم بۆ ئەو ئیشە جوانی کە کردوێتی و ئاوی بارانەش بە خۆڕایی ناڕوا و ئالێرەشۆ ئەگەر ببینەوە هەمووی شاخە ئێرەی گرتووە ببین بە شۆفڵ ئەمەی گرتووە ئالێرەوە سەر ڕێژەکات بۆ ئەو دی و ئەمە نەکانیشە و نەبیریشە ئەمە فەقەت ئاوی لێرەوە سەر ڕێژەکە کاتی زستان کە ئاوەکە پڕە بێرەوە چێتە خوارۆسەری کە چۆن دەڕیوێتی بەڵام ئەو تا لەوێشە هەم دووبارە بۆی بەستۆتۆ ئەوەش زەراعەتەکەیەتی لە قەراخە کە توانیوێتی شاخێک لە شاخەکانی کوردستان سەوزکە دووبارە و سێبارە چاوێن ماچەکە